ئەی ماشەڵڵا ئەوەش مزگەوتەکەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. عەزیزەکەم ئیمشەو شەوی قەدرە شەوی دەربازبوونە لە ئاگری جەهەنەم بەڵام وریابە ئەگەر شەوی قەدرش دابنیشیت ئەگەر هەموو قورئانیشت لەبەر بێت ئەگەر هەموو ساڵێک حەج و عومرەش بکەیت تەواوی تەمەنت لە سوجدەیا بێت بەس ئەم خاڵە تیا بێت خوا ئەتخاتە جەهەنمەوە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم من قال فی مؤمن ما لیس فیه هەر کەسێک قسەی بۆ موسڵمانی هەڵبەستێت قەزەیەکی بۆ دروست کات کە ئەو موسڵمانە پاکە بەریئە ئەو قسەی نەکردووە ئەو شتەی نەکردووە تۆ بۆ ئەوەی شکۆی بشکێنیت خوای پەروەردگار ئەتخاتە جەهەنمەوە اسکنه اللە ردغة الخبال خوای گەورە ئەیکاتە ردغة الخبال لە جەهەنم ردغة الخبال کوێیە ژێرەوەی جەهەنم لە عوسارە و چڵکاوی ئەهلی جەهەنم نۆش ئەکەیت حتی یخرج مما قال مەگەر ئەو کەسە لە دونیایا گەردنت ئازاکە کە بوهتانت بۆی کردووە بۆیە ئیمشەو شەوی تەسفیەت الحیساباتە ئەبێ لاپەڕەیەکی نوێ لەگە خەڵکا هەڵدەیتەوە بوهتانت بۆ کێ کردووە لە پۆستا کردووتە ئەبێ بە پۆستێکی ئاشکرا بڵێی من داوای لێبوردن لە خوا ئەکەم و داوای لێبوردن لەو موسوڵمانە ئەکەم لە دونیایە ئەگەر فریای خۆت نەکەوی لە قیامەتا هیچ کردەوەیەک فریات ناکەوێت وریابە لە کۆمێنتا ئەبێ ئەبێ بڕۆی بە هەر شێوازێ بێ ئەو کەسە بدۆزیتەوە گردن خۆتی پێ ئازا بکەیت چونکە کە مردیت ئەو کەسە حەقی لاتە ئیلا ئەبێ بچیتە جەهەنمەوە قەزەی شەرەفت بۆ خەڵک دروست کردووە لە مەجیسا ناشرینت کردووە لە سۆشیال میدیایە مەلەفیت بڵاو کردووەتەوە بوهتانێکی ناڕەوات بۆی هەڵبەستووە شەوی لەیلە القدر فریات ناکەوێ سوجدە و قورئان خوێندن و گریان و تەزبیحات و ڕۆژوو و نوێژ و ئەمانە هیچی فریات ناکەوێت وەعدی رب العالمینە خوای گەورە لەسەر شکۆی یەک موسڵمانێک لەسەر عیزەتی یەک موسڵمانێک بە ناخی جەهەنمە ئەتباتە خوارەوە بۆیە ئەگەر بوهتانت بۆ هەر کەسێ کردووە قسەت بۆ هەر کەسێ هەڵبەستاوە شەوی لەیلە القدر و عیبادەت فریات ناکەوێت ئەوە حەق الناسە ئەبێ لە دونیایە بۆی بگێڕیتەوە گاڵتە نییە تۆ هەر لە خۆتەوە پۆست لەسەر خەڵکەکەیت لە مەجیسا شکۆی خەڵک ئەشکێنیت لە کۆمێنتا هەر لە خۆتەوە قسەی ناڕەوا ئەدەیتە پەنای خەڵک تۆ لە قەبر و قیامەت ناترسیت وا ئەزانی ئەگەر شەوی لەیلەت القدر زنوو بکەیتەوە ئیتر تەواو خوا لە گوناهەکانت خۆشە بێت ئەی ئەو هەموو گوناهەی کەوا ئەنجامت داوە بەرامبەر بە خەڵک ئەی ئەو هەموو بوهتانی کەوا بۆ خەڵکت کردووە لەناو مەجیسا بێ ئەوەی گوێ بدەیتە شکۆی ئەم کەسە بێ ئەوەی بڵێی کاکە ئەم کەسە قەدری هەیە ئەم کەسە ئەم کەسە ئاخ نەفسی هەیە ئەم کەسە لە کۆتاییە کاکە بێ ویژدانت یعنی ویژدانت ویژدانت هەبێت تۆ چۆن بوهتان بۆ خەڵکەکەیت بۆیە بوهتان کردن سزاکەی جەهەنمە ئەو کەسەی بوهتانی بۆ هەر کەسێ کردووە لەم دونیا ئەو کەسە گەردنی ئازانەکا هەرچی عیبادەتێکت کردووە لە قیامەتا شەفاعەتت بۆ ناکا ئیلا ئەبێ لە عوساری ئەهلی جەهەنم نۆشکەیت عوساری ئەهلی جەهەنم یەعنی چڵکاو کێم و جەراعەتی ئەهلی جەهەنم ئەچێتە خوارەوەی جەهەنم تۆش لەو شوێنەیە حەشر ئەکریت بۆیە دڵ بەوە خۆش نەکەی بڵێی من ئیمشەو لەیلەت القدرە و دائەنیشم و تەواو ئیتر تەواو گوناهەکانم پاکە بێت و هیچ نامێنێت ئەچم بۆ عومرە وەڵا ئیتر هیچ گوناهێکم نامێنێ ئەچم بۆ حەج ئیتر تەواو خوای گوێرە پاکم ئەکاتەوە نە ئەوە حەق الناسە ئەبێ تەسفیەت الحیسابات لەگە خەڵکا بکەی لاپەڕەیەکی نوێ لەگە خەڵکا هەڵدەیتەوە لاپەڕەیەکی نوێ لەگەڵ اللەیا هەڵدەیتەوە ئێمە حەقی خوامان هەیە کە عیبادەتەکانە ئەمە نوێژە ئەمە ڕۆژووە ئەمە زەکاتە ئەمە حەجە ئەمانە حەقی اللەیە ئەبێ ئەنجامی بەی حەقی تەوحید حەقی لا اله الا اللە حەق الناسیشمان هەیە وریابە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم ئەگەر ئەهلی ئاسمانەکان لەگەڵ ئەهلی زەویدا هەموویان بەشدار بن لە کوشتنی یەک موسڵمانێکا لأکبهم اللە فی النار جمیعا خوای گەورە لەسەر ئەو موسڵمانە ئەهلی ئاسمانەکان و ئەهلی زەویەکانش ئەخاتە دۆزەخەوە لەسەر یەک بوهتانێکیش ئاگات لێ بێت خوا ئەتخاتە دۆزەخەوە بۆیە کاتێک بوختان بۆ موسڵمانێکەکەی وریابە شەو نوێژەکانت عیبادەتەکانت فریات ناکەوێت والحمد لله رب العالمین.